لا ئەمریکا ماسک لە پێستی مارە ژەهراوی گەورەکان دروزەکرێ ماسکەکە پۆزی هەیە هەندێکیش گرانە دیزاینەرێکی جلو ماسک لە کالیفۆرنیا ماری کوژراو لە ڕاوچیەکانە کرێ ئەم مارە لێرەیە لە بەردەستیانە سێ مەتر درێژە قەفی ملی زۆرە سوورە بە دوو ژنەوە گرتوویانە تێکەوتوون یەکێکیان بە نووکە مەقەست لەلای دەمیەوە هەڵیەدرێ ئەوی تریان تونت ڕایەکێشێ سەر تا خوار پێستەکەی لە لەشی ڕائەمالێ لەو پێستە بەڵەک بەڵەکە ماسک و جلی تایبەتی دروستەکەن ئەمە مارێکی ژەهراویە درێژەکەی نزیکەی سێ مەترە لەلایەن ئیمیسی و ڕاوچی مار و خشۆکەکان لە ویلایەتی فلۆریدای ئەمریکا پێستەکەی لێ جیا دەکرێتەوە ئامانج لەم کارە دروستکردنی ماسکی تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا و هەروەها مۆدلەکانی دیکەی جروبەرگە ئەم کارە تەنیا وەک ڕاگەیەندراوی نمایشی تایبەت بە مۆدێلی جلوبەرگە من دەستم بردووە بۆ کارێکی زۆر جددی و بۆ مۆدێلێکی ستایلی جلوبەرگ گۆڕیومە لەلایەک ئێمە هێرش دەکەینە سەر ئەو مارە درندانە و پێستەکانیان بەکاردەهێنین لەلایەکی دیکەەوە هاوکاری ئەو ڕاوچیانە دەکەین کە مار و خشۆکەکانمان بۆ دەهێنن چونکە هیچ کەس هاوکاریان ناکات ڕاوکردنی مارەکان لە فلۆریدا بە پارێ حەقدەستی گرتنی ماری بۆرما کە درێژەکەی لە مەترێک کەمتر بێت 50 دلارە و لەگەڵ هەموو نیومەترێک زیاتر نرخەکەی 25 دلار بەرز دەبێتەوە ئەمە ماری ناوچەی بۆرمایە کە ئێستا لە ویلایەتی فلۆریدای ئەمریکا ژمارەیان زۆرە بەڵام لە بنچینەدا سەر بە ناوچەی ڕۆژهەڵاتی ئاسیان ئێستا ئەم خشۆکانە لە پارکی نیشتیمانی ئێڤەرگلەیدسن و بەهۆی ئاڵۆزی بارودۆخی پارکەکە لەوێوە هەڵدێن درێژەکەیان لە نێوان 5 بۆ 7 مەترە و هەموو شتێکیش دەخۆن لە جرجەوە بگرە تاوەکو دەگاتە ئاسک ماری ژەهراوی بۆرما لە کۆتایی سەدەی 20دا لە ئاسیا هێنراوەتە پارکی نیشتیمانی ئیڤەرگلەیدس لە فلۆریدا و لە ساڵی 1970ەوە لەلایەن چەند بازرگانێکی گیاندارە گرانبەهاکانەوە لە پارکەکە براونەتە دەرەوە و بە دارستانەکاندا ئازادکراون و ئێستا هەڕەشە لە مرۆڤ و گیانداران دەکەن ڕێکار عەزیز ڕووداو